ئەچینە لای تەوەری دووەمان، لە تەوەری دووەماندا باس لە شۆڕشی تەکنەلۆژیا و گۆڕانکارییەکانی ئەکەین لە جیهانی ئەمڕۆدا. لەوانەیە کەم کەسمان هەبێت لە ئێستادا ئەگەر تەنانەت account ێکیش بێت ئێمە لە social media کانا خاوەنی نەبین و بە تایبەتی فەیسبوک لەوەی کە بەکارهێنەرێکی زۆری هەیە کە ئێستا وردە وردە تیکتۆک و ئینستاگرام و ئەوانەش وردە وردە شوێنیان گرتۆتەوانێ بەڵام هەریەکە و تایبەتمەندە بە کۆمەڵە نەوەیەک لەوەی کە زیاتر بەکاری ئەهێنێت بەڵام ئێمە ئەمانەوێت بزانین تا چەند ئەم تۆڕە کۆمەڵایەتیانە سوودیان بە ئێمە گەیاندووە لەوەی کە دایمە ئێمە هەمیشە ئەڵێین تەکنەلۆژیا و زانیارییەکان جیهانێکی بچووکیان بە ئێمە بەخشیوە لەوەی کە ئێمە ئێستا جیهانمان لە بەردەستایە ڕەوەند ئەگەر جاران لە نێوان شارەکانی هەرێمی کوردستان یان تەنانەت لە نێوان دوو گەڕەکە ئەگەر پەیوەندی کردن تۆزێ ئەستەم بوایە لە ئێستادا تۆ ئەتوانی لەگەڵ وڵاتێکدا قسە بکەی کە بە هەزارەها کیلۆمەتر لە ئێمەوە دوورە ئەتوانی بە کامێرا قسە بکەی بە دەنگ قسە بکەی هەمیشە هەستەکەی لێتەوە نزیکە بەڵام ئێمە تا چەند توانیومانە سوود لەم تەکنەلۆژیایە وەربگرین لەگەڵ ئەوەی کە سوودێکی زۆری هەیە بەڵام هەندێ جار کاریگەرە نەرێنیەکانیشی زاڵترە بەسەر کاریگەریە ئەرێنیەکانی ئەمەش هۆکارە و بەرپرسیارێتیەکەیە کە ئەگەڕێتەوە بۆ خۆمان لەوەی کە ئێمە بتوانین بۆ لایەنە سوود بەخشەکە بەکاری بێنین یاخود بۆ ئەو لایەنە بەکاری بێنین کە زیان بە خۆمان و هەندێ جار زیان بە دەوروبەر و بە کۆمەڵگاکەشمان بگەیەنێت ئێمە ئەمانەوێ ئەمڕۆ زانیاری زیاتر وەربگرین بەتایبەتی لە لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک کە دوێنێ یادی 20 ساڵەی بووە بزانین فەیسبوک لەوەی کە لە سەرەتادا هاتە هەرێمی کوردستان وەکو تۆڕە کۆمەڵایەتیەکان کە بەکارهێنەرێکی زۆری هەبوو بەڵام وردە وردە تێکەڵ بە ژیانی ئێمە بزانین چی بە ئێمە بەخشیوە و چیشی لە ئێمە سەندۆتەوە ئێمە ئەمانەوێت زانیاری زیاتر وەربگرین بە میوانداری زۆر بەڕێز کاک ماردین ئەبوبەکر شارەزایی لە بواری تەکنەلۆژیا سڵاوت لێبێ بەخێر بێی کاک بەخێر بێی کاک ماردین. ماردین. سپاس دەکەم سڵاو قوربان لێت. گیان سپاس بۆ ئەم دەرفەتە. تەکنەلۆجیا ئەگەر بێینە سەر باسی وشەی تەکنەلۆجیا، بەڵێ. تەکنەلۆجیا بریتییە لە وەرگرتنی سوود لە زانست بۆ ئەوەی کە کارەکانی ژیانی مرۆڤایەتی ئاسان کات و بەرەو پێشی بەرێت و ئەم کردارانەش کە وەرەگیرێ لە لایەنی لۆجیکییەوە بێ یاخود لە لایەنی فیزیکییەوە ئەم کارە ئەنجام ئەدرێ هەر وەکوو ڕەقەکاڵا و نەرمەکاڵاکان کە ئێستا بەڵێ. لە بەردەستان و ئەمە توانین بەکاری بێنین. زۆر باشە. عەفوەن پاشان ئەو تەکنەلۆجیایەی کە ئێمە ئێستا بە زۆری گرنگی پێین و جەختی لێیەکەینەوە بریتیە لە نەرمەکاڵا یاخود ئەو application انەی کەوا ئێستا لە ژیانی ڕۆژانەمانن و بزاتیش social media کانن. زۆر باشە ئێمە با باس لە تۆڕە کۆمەڵایەتیەکان بکەین لە سەرەتایە و بە تایبەتی فەیسبوک لەوەی کە یادی 20 ساڵەی بوو بزانین فەیسبوک چی بە ئێمە بەخشیوە توانیومانە سوود لە فەیسبوک وەربگرین؟ بەڵێ فەیسبوک وەکو بەرنامەکانی دیکە یاخو وەکو social media کانی دیکە یەکێک بووە لەو social media یەی کە توانیوێتی active ی ڕۆژانە، هەواڵی ڕۆژانە و هەروەها گەیاندنی ئێمە بە هاوڕێکانمان، بە دۆستەکانمان بە شێوازی چات یاخو بە شێوازی تەلەفونی بگەیەنێت بە یەکتری و ئەم بەرنامەیە یەکەم جار لە ساڵی 2004 ەوانێ پەرەی پێدراوە و دروست کراوە کە لە شوێنێکی زۆر بچووکا بووە لەلایەن مارک زوگەربێرگ و و چەند هاوڕێیەکی و پاشانیش بەم شێوازە گەورەیە کە ئێستا کۆمپانیایەکی زۆر گەورەیە و هەروەها ڕۆژانە و مانگانە و ساڵانە ئەم بەرنامەیە یاخود ئەم سیستەمە update ئەکرێتەوە و بابەتی باشتر و زانیاری باشتری بۆ دێت و ئێستاش بە ڕێژەی 80% زیرەکی دەستکردی تیا بەکارئەهێندرێ کە کارەکانی زۆر ئاسان کردووە و هەروەها بابەتی سپۆنسەری هاتۆتە ناو social media کانەوە کەوا ئەتوانێت جگە لەوەی کە ئێمە پێشتر لە کەناڵە تەلەفیزۆنیەکانەوە سپۆنسەرات و ڕیکلاممان ئەبینی ئێستا ئەتوانین لە social media کانیشەوە بیبینین و کارەکانمان بۆ ئاسانتر ئەکات. باشە کاک ماردین ئەکرێ بڵێین فەیسبووک لە تەواوی پلاتفۆرمەکانی تر جیاوازە و جیاوازی فەیسبووک لە پلاتفۆرمەکانی تر چییە لەوانەی پێش خۆی و لەوانەی دوای خۆی کە هەر پلاتفۆرمێکی تر هاتبێ بۆ نمونە ئینستاگرام و هەر جۆرێکی دیکە بێت. بەڵێ فەیسبووک بە حوکمی ئەوەی کە یەکەم پلاتفۆرمە با بڵێین یەکەم پلاتفۆرمە کەوا توانیویەتی دەنگدانەوەیەکی باشی هەبێ یەکەم لە پلاتفۆرمە کە دەنگدانەوەی هەبوو ئەگینا پێش ئەو پێش شتی ئەویش تر هەبووە هەبوو. بەڵێ پێش ئەویش هەبووە و هەروەها خۆشیان پێش ئەوەی کە فەیسبووک دروست کەن دروستکەرانی بەرنامەی فەیسبووک بابەتی تریان دروست کردووە بەڵام ئەوەیە فەیسبووک نەجاحەتێکی تەواوەتی هێناوە و فەیسبووک بە جۆرێکە بە شێوازێکە کەوا پیر و گەنج و مناڵ حەزەکا بەکاری بهێنێ لەبەرئەوەی چەند بابەتێکی لەخۆی کۆکردۆتەوە شێوازی reels ی هەیە کە هاوشێوەی تیکتۆکە شێوازی پۆستی ڕۆژانەی هەیە کە هەر لە یەکەم ڕۆژەوە کە دەست پێکراوە تاوەکو ئێستا لەسەر ئەو عەقیدەیە بەردەوامە و هەروەها توانایەکی زۆر زۆر باشی هەیە لەگەڵ ڕێکخستن لەگەڵ تۆیا تۆ کاتێک کە پۆستێک ئەکەی بە تەواوی ئاسوودەیی دڵی خۆت ئەتوانی ئەو پۆستە بکەی نووسینێک بتەوێت یاخو ڤیدیۆیەک upload ی بکەی هەرچیەک بتەوێت بەرنامەی فەیسبووک ئەتوانێ یارمەتیت بە بەڵام ئەوەیە هەموو شتێک بەکارهێنانی زۆری. لایەنی باشیشی هەبێت و لایەنی خراپیشی هەبێ، ئەکەوێتەوە سەر شێوازی خۆت و چۆنێتی بەکارهێنانی خۆت کە چۆن ئەم application ە بەکاربێنی. زۆر باشە ئێمە جاران هەواڵەکان هەواڵی ناوخۆییش بە ئاسانی نەئەگەشت بە دەستی هاوڵاتیان بەڵام ئێستا هەواڵە جیهانیەکانیش زۆر زۆر بە ئاسانی هەر لە ڕێگەی application ێکەوانێ با ئێمە باس لە فەیسبوک بکەین لە ڕێگەی application ێکەوە لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکەوە ئێمە توانین بە ئاسانی ئەو هەواڵانەمان پێ بگات ئایا ئێمە توانیومانە سوود لەوە وەربگرین لەوەی کە ئێمە بتوانین جیهانێکی بچووکمان پێ ببەخشێت؟ بەڵێ ئێمە ئەتوانین بڵێین ئەگەر فەیسبوک وڵات بوایە یەکێک بوو لە گەورەترین وڵاتەکانی جیهان لەبەرئەوەی بەکارهێنەرێکی زۆری هەیە وە تۆش ئەتوانیت سوود وەربگری لەبەرئەوەی کە فەیسبوک وەکو وڵاتێک نییە تۆ لێرەوە قسەیە بکەی کەسی تر نەیبینێ بەڵکو بە single click یاخو بە پۆست کردنێک لە بابەتەکەی خۆت وە بە دانانی سپۆنسەرێک بووی ئەتوانی بە تەواوی جیهان و بە تەواوی وڵاتەکەی خۆتی بناسێنی فەیسبوک بابەتێکە ئێستا وای لێهاتووە ئەتوانی شۆڕشی خۆتی پێ ئەنجام بەی، ئەتوانی قسەی خۆتی لێ بکەی، ئەتوانی سەربەستی خۆتی پێ وەربگری، ئەتوانی داوای مافی خۆتی لێ بکەی. تۆ جاری وا هەیە دەستت بە دەسەڵاتدارێکی وڵاتەکەی خۆت ناگا، لە ڕێگەی پۆستێکی فەیسبووکەوە کاربەدەستانی وڵات ئەتوانی ببینیت، ئەتوانی پۆستەکەت ببینن. وات لێ ئەکا کەوا تۆ چی بیت، کەوا تۆ موریحییەکی تەواوت هەبێ، سەربەستییەکی تەواوت هەبێ لەوەی کە بتوانیت هەموو کارەکانی خۆت ئەنجام بەی و دەنگت بۆ کەسانە بگات کە بە ژیانی ڕاستەقینەی خۆمان ناتوانین پێیان بگەین یاخو کاتێکی زۆرمان ئەوێ پێی بگەین. باشە بەس کە ئەڵێی سەربەستی تەواو سەربەستی تەواو لە چیە؟ سەربەستی تەواو بمبورە ئەتبڕم توند بابەتی توندوتیژی بابەتی خوێن بابەتی کاری تیرۆریستی ئەمانە هیچی ڕێگە پێدراو نییە وە کۆمەڵێک فلتەری داناوە فەیسبوک لە ساڵی 2023 هەتا هات زیندانی فەیسبوکی دانا با گەر کورد بیکەی بە کوردی توانی بەم ناونیشانە باسی بکەیت زیندانی فەیسبوکی دانا ئەوەی کە کارێک ئەکات کە لە تایبەتمەندیەکانی فەیسبوک لا ئەدات ڕاستەوخۆ ئەکاونتەکەی ناسووتێنێت بەڵکو ئاگادارکردنەوەیکی ئەیاتێ ناتوانێت message بنێرێ ناتوانێت بۆنمونە لایک و comment بکات یا ناتوانێت سەیری کۆمەڵێک شت بکات بە ویستی خۆی بۆ ماوەیەکی دیاریکراو کە ناوی ناوە زیندانی فەیسبوک. زیندانی فەیسبوک ئەگەر ئێمە بێینە سەر ناوەکەی خۆی پێی وترێ violation یاخۆ ئاگادارکردنەوە ئەم ئاگادارکردنەوەیە تۆ بلۆکەکە لە هەندێک کار ئەگەر بۆ ماوەیەکی کاتی بێت کەوا temporary پێی وترێ یاخۆ بۆ ماوەیەکی هەتایی بێت کە permanently پێی وترێ ئەم ئێمە من بابەتی خۆم کە ئەڵێم سەربەستی تیایە هەڵبەتە هەموو سەربەستییەک لە قەوارەیەکایە و لە یاسایەکایە ئێمە کە ئەڵێین سەربەستین لەو بابەتانەیە سەربەستین کەوا کۆمپانیای فەیسبووک یاخود ستافی فەیسبووک بە تۆ ئەڵێ ئەڵێ تۆ ئەتوانی بەم جۆرە بکەی ئێمە بابەتی تیرۆرستی ئەخەینە لاوە بابەتەکانی تر ئەخەینە لاوە بۆ نموونە نموونە بە بابەتی تەکنەلۆجیا بێنینەوە ئێمە سەربەستیەکی تەواومان هەیە بە پێی ئەو یاسایەی کە کۆمپانیای فەیسبووک دایناوە کەوا پۆستێکی تەواوی و جوانی لەسەر بکەین بەڵام ئەگەر ئێمە بڕگەیەک باسی هاک بکەین یاخۆ بڕگەیەک باسی کارێکی تیرۆرستی بکەین یاخۆ خراپەکاری و بکوژی بکەین ئەوا کۆمپانیای فەیسبووک پۆستەکە ئەسڕێتەوە بلۆکت دەکات لە چەند کارێک و ئاگادار دەکاتەوە کە بۆ جاری دووهەم ئەم ئەکاونتە بە تەواوەتی بلۆکە بێت یاخو ئەکاونتەکە بە تەواوەتی ئەسوتێندرێ هەروەکو لەم کۆتایەنەیا کە جەنگێک ڕوویدا لە ڕۆژهەڵاتی ناوەڕاستا بۆنمونە پۆست کردن لەسەری قەدەغە بوو لەلایەن کۆمپانیای فەیسبووکەوە هەر کاتێک کە پۆست دەکرد پۆستەکەت ئەڕۆی چەند لایکێکی کەم ئەڕۆیشت بەڵام ئەوە بوو یەکسەر violation ە هاتە سەر بابەتەکە ئەم violation ە ئەوە نیە کەسێک بێت لەسەری ئەم violation ە بەپێی ئەو command انەیە داندراوە کە ئەڵێ ئەم نووسینە content ەکە ئیتر چ ڕەسم بێت یاخود بابەتەکە بێ کە خۆت ئەینووسی پێت ئەڵێ ئەڵێ ئەمە مەنووسە ئەگەر بیشی نووسیت ئەوا من چیت لێ ئەکەم ئەوا من ئەتخەمە باری violation ەوە یاخود ئەتخەمە باری سزای فەیسبووکەوە وەک جەنابتان فەرمووتان بەم جۆرە چیت لێ ئەکا بلۆکت ئەکا و تۆ لە یاساکەی کە لات دا ئەویش یاسای خۆی بەسەر موتابیق ئەکا. بەڵێ. زۆر باشە ئاماژەت بۆ کرد ئێستا لە فەیسبووکا ژیری دەستکردیش بەشێکی تیایا بەکار هاتووە بەڵێ. ئەتوانین بڵێین ئەوە بۆ ئەوە ئەگەڕێتەوە لەوانەیە ئێستا ئەمە پرسیاری زۆربەی بینەران بێ هەندێک جار ئێمە لە مێشکی خۆمانا شتێکمان لە مێشکە یاخود لەگەڵ هاوڕێکەمانا لەگەڵ کەسێکا باسی شتێک ئەکەین ئەبینی کاتێک کە تۆڕە کۆمەڵایەتیەکەت ئەکەیتەوانێ ئەو بابەتانەت بۆیە کە تۆ پێشتر بیرت لێ کردۆتەوە یاخود پێشتر باست کردووە ئەکرێت ئەمە بۆچی بگەڕێتەوە؟ بۆ بگەڕێتەوە کە ژیری دەستکردەکەی تیایا بەکارهاتووە؟ یا هەنێ جار ئەڵێن ئەمە تەنانەت وای لێیە کە وەکو جاسوسێک بەسەرتەوە بەکارئەهێنرێ لۆی ئەڵێ چۆن ئەزانێ کە چی لە مێشکی منا بوو ئێستا ئێستا من کردمەوە ئەو بابەتانەی بۆ من هێناوە. بەڵێ ئەم بابەتەی بەڕێزتان ئەکرێ بە دوو بەشەوە بەشێکیان ئەوەیە کە تۆ لە فەیسبووکەوە search نەکردووە بۆ ئەو بابەتە بەڵام لە فەیسبووکە بابەتی هاوشێوە یاخو بابەتەکە خۆی ئەبینیتەوە ئەمەیان ئەکەوێتەوە سەرەوەی هەموو کۆمپانیاکان لە ڕێکەوتنێکا واژوویان کردووە کەوا بە یەک جۆر زیرەکی دەستکرد بەشداری بکەن. ئەم زیرەکی دەستکردە بە پێی type ێکە کە ئەکەوێت بە سێ بارە کە crawling و indexing و وە هەروەها positioning ە کەوا چی ئەکات کەوا بابەتەکانی تۆ کۆ ئەکاتەوانێ لە هەموو سۆشیال میدیاکان هاوبەشی پێ ئەکا وە بە پێی ئەم سپۆنسەری کە لێی دراوە بابەتەکانی پیشانەیە. هەندێک جار تۆ ئەڵێی باشە خۆ من search م نەکردووە هیچ شتێکم نەکردووە تەنها لەگەڵ هاوڕێیەکا قسەم کردووە ئەمەیان ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە لە ڕۆژەکەیا ئەو بابەتەی تۆ. کە بینیوتە خەڵکی تر پێشتر search ێکی زۆر زۆری بۆ کراوە یاخود پێی ئەگوترێت trending لە trending ا بوو ئەم search کردنە بابەتێک بێ چاکەتێک بێ یان هەرچیەک بێ کە تۆ بۆ هەر نمونە سەیارەکەت ئەفرۆشی هەموو فەیسبووکەت ئەبێ بە سەیارە هەمووی ئەبێ بە ئەڵێی ئەزانی سەیارە سەیارەکە فرۆشتم. بەڵێ کەواتە چیە کەواتە ئەمە trending ی ڕۆژەکە بووە وا هەستەکەی لە تۆشا ڕوویاوە نەخێر هاوشێوەی تۆ زۆر بووە لە ڕۆژەکەیا ئەو search ی کردووە بۆیە بە تۆش گەیشتۆتەوە ئەمە ئەکەوێتەوە سەر ئەو بارەی کەوا تۆ وا هەستەکەی ئایا ئەمە جاسوسیە بەسەرمەوە ئەکرێت یاخود شتێکی لەو با هەر هاوشێوەیە لەوەیان بێت. پرسیارێکی تریش بکەم هەنێ جار هەیە بۆ نموونە تۆ لە شوێنێکای بە دوای شتێکا ئەگەڕێی بۆ نا ئەو شوێنە زیاتر جل و بەرگی لێیە ئەتوانین بڵێن ئەوەش هۆکارە بۆی کە تۆ دوایی search یشت نەکردووە بەڵام دوایی سەیرەکەی تۆ چووی بە دوای بە دوای دوکانی جلا گەڕاوی بەڵام لە بەلێ. مۆبایلەکەدا سەیرەکەی هەمووی پۆشاکە بۆ دەڕێک ئەوانەشە کە خۆت لە زۆر ڕاستە. مێشکدا ئەتەوێ ئەوەیان بکڕیت. زۆر ڕاستە هەر وەکو بە بەڕێزتانم و کاڵاکە زۆرە ئێستا و بەڵێ. هەروەها سپۆنسەراتیش زۆر زۆر بووە و ئەوەی کە زۆر زۆر پشتیشی پێ ببەسترێ ئێستا سۆشیال میدیاکانن بۆیە کە تۆ سێرەکەی نەک بابەتێ زیاد لە سەت بابەت ئەبینی زیاد لە هەزار بابەت ئەبینی کە بابەتی هاوشێوەیە یاخود جاری وا هەیە ئەو کاڵایە بینی کە خودی خۆت کڕیوتە سێرەکەی ئەڵێی باشە من بەم پارەیە کڕیومە کەچی وەتا لێرە هەرزانتریشە یانی ئەکەویتە چیەوە ئەکەویتە حاڵەتێکی ناخۆشەوە ئەمیش ئەوەیە هەر وەکو باسم کرد بە پێی ئەو لێکدانەوەی کە کراوە ئەڵێ trending ی ڕۆژەکەیە trending ی search کردنەکەیە کە search ێکی زۆر بۆ ئەم بابەتە و هاوشێوەکانی کراوە بۆیە بەڕێزیشتان ئەیبیننەوە بەڵێ. باشە کاک ماردین هەر سەبارەت بە ئەو یاسایانەی کە فەیسبووک بەردەوام update ی ئەکاتەوە و بەردەوام یاساکان زیا ئەکات بۆی کە کاری توندوتیژی لە ڕێگەی پلاتفۆرمەکەیەوە ئەنجام نەدرێت ئەکرێت بڵێین سە زمانی کوردیشی بۆ زیا کراوە کە هەندێک وشەی کوردی هەیە سەرەتا ئەتوانرا ئەم وشانە بەکار بهێنرێت بۆ نمونە کاری تیرۆریستی بێت یان هەر شتێکی تر بێت کە لە کاری تیرۆریستیا بەکار هاتووە یان بۆ توندوتیژی بەکار هاتووە بەڵام ئێستا بە وشە کوردیەکەش ناتوانیت دایبنێیت لە فەیسبووکە زمانی کوردی زیا کراوە بۆ فەیسبووک و ئەکرێت بڵێین یاسای دیکە چی هەیە کە زیای کات بۆ ڕێگری کردن لە کاری توندوتیژی؟ بەڵێ. خۆشبەختانە زمانی کوردی لەبەر ئەوەی کە ئێمە بەکارهێنەرێکی زۆرمان هەیە لە عێراق و بە تایبەتی لە کوردستانە، زمانی کوردیش لە ڕێگەی ئەو ستافەی کە لە کۆمپانیای فەیسبووکە ئیشەکات خۆشبەختانە زیاد کراوە بۆ ئەوەی کە ئێمە هەم لە typing ی نووسینا جاران ئەگەر دیقەتتان نابێ کاتێک نووسینێکمان ئەنووسی تەنها فۆنتی عەرەبی قبوڵ ئەکرد لە پۆستێکا کە بیکەین بۆیە ئێستا کە ئیکەین زۆر بە ئاسانی بە بێ هیچ شتێ بکەین بە هەر جۆرە کیبۆردێک ئێمە بە کوردی بینووسین support ێکا و قبوڵیەکە و هەروەها مادام ئەوەی کە قبوڵیەکە یاساشی بەسەرا جێبەجێیەکە ئەم یاسایانە چین ئەو وشانەی کە بۆنمونە لە زمانی ئینگلیزیا لە ستاندارتی عالەمیە ئەڵێ لای من بلۆکە و نابێ بەکاربێندرێ هاوشێوەکەشی بە کوردی بۆنمونە وشەی تیرۆرست بە فۆنتی کوردیش بە هەمان شێوە تیرۆرست بلۆک دەکا، قەدەغە دەکا، یاخود هەمان وشەکانی دیکە کەوا چین بلۆک کراون و قەدەغە کراون. بۆیە چی ئەکات؟ تۆش هاوشێوەی هاوڵاتیەکی دیکە سەیرەکات و یاسات بەسەرا جێبەجێ ئەکا. ئەو ئەوە لێک ناداتەوانێ کە تۆ خەڵکی کوێی، چ ڕەگەزێکی، چ ئاینێکی. بیر لەوە ئەکاتەوە تۆ چ پۆستێک ئەکەی، لە یاسای ئەوا ئەمێنیتەوە یاخود قاچ ئەخەیتە دەرەوەی یاسای ئەو. کاتێ قاچیشی خستە دەرەوەی یاسای ئەو چی لێ ئەکا؟ بلۆک دەکات و یاسات بەسەرا جێبەجێ ئەکا. ئەمە سەبارەت بە وشەکان کە لەناو فەیسبووکان. کۆمپانیای فەیسبووک هەمیشە و بەردەوام یاخو ئێستا ناتوانین بڵێین فەیسبووکیش ئەبێ بڵێین مێتا لەبەرئەوەی لە چەند پلاتفۆرمێکی دیکە پێک دێ ئەوانیش هاوشێوەی وەتسئەپە، ئینستاگرامە و هەروەها بابەتەکانی دیکەیە کەوان ئەمانەش هەموویان سەر بە کۆمپانیای مێتان و هەروەها لەژێر چاودێری کۆمپانیای فەیسبووکان چێن هەموو یاساکانێ بەسەرا جێبەجێ ئەکەن و لێرەدا تەنانەت ئێستا بە حوکمی زیرەکی دەستکردەوە تۆ ئەگەر لە ڕەسمە لە ڕەسمێکا یا لە پۆستێکا وێنەیی بێت نووسینێکت هەبێت یاساکانی تیا جێبەجێ نەکرابێت وشەی هاک بەکارێ نابێ یا تیرۆرست بەکارێ نابێ دووبارە لەوێشا هەر تۆ بلۆک ئەکات و ئاگادار ڕەنگە دەکاتەوە. کەسانێک هەبن کە بەبێ ئاگاداری بەبێ ئەوەی کە زانیاریکان لەسەرەوە هەبێت ئەم وشانە بەکاربێنن بەڵێ. و دواتر کۆمپانیای فەیسبوک کۆمپانیای مێتا بەڵێ. سزایان بات. بەڵێ سزا دەیات ئەم سزایە زۆر زۆر باشە جاران چی ئەکرد جاران ڕاستەوخۆ بلۆکە بوویت یانی تۆ وا لەگەڵ support center ا قسەو بکردایە و چی بکردیتایە بابەتت تێبگەیاندایە دوای ئەوەی کە چەند ڕێکارێکی یاسایی ئەگرتە بەرامبەرت ئینجا ئەکاونتەکە و ئەگەری هاتنەوەی هەبوو جاری واش هەبوو جوابی نەئەیایتەوە بەڵام ئێستا violation ئەخاتە سەر ئەم یاسایە سەر ئەم بابەتەی تۆ ئەویش یاسایەکە بەسەرا موتابیق ئەکات کاتی بێت یاخود هەمیشەیی بێت بەپێی قورسی و سوکی سزاکەی تۆوە بێت و ئینجا تۆ توانی چی بکەی؟ ئەتوانیت بوەستیت لە پۆستەکان بوەستی لە بابەتەکانە هەتاوەکو violation ەکەو لەسەر لاچێ یاخو یاساکەو لەسەر لا ئەچێ. زۆر باشە کاک ماردین وەکو شارەزاییەک لە کەسێکی شارەزا لە بواری تەکنەلۆژیادا من ئەمەوێ ڕوونکردنەوەیەکمان بەیتێ من کە بەکارهێنەری یەکێک لە تۆڕە کۆمەڵایەتیەکانم ئەکرێ بەبێ ئەوەی کە خۆم ویستم بێت ببم بە سپۆنسەر یەکێک لەو page انەی کە داندراوە ئەویش بە هۆکاری ئەوەی لەوانەیە هەنێ جار ئێمە page ێکی زۆر زۆر هەیە لەوانەیە فەیسبووک یا هەر تۆڕە کۆمەڵایەتیەک کۆمەڵە یاسایەکی هەبێت بەڵام ئەو یاسایانە هەر بۆ نموونە لەوەی کاتێک کە ئەڵێت تەمەنت لە خوار شانزە ساڵەوە نەبێ یاخود 18 ساڵەوە نەبێ بەڵام ئەو ئەنووسێ 20 ساڵ خۆ ئەڵێ ئەو چوزانێ کە من ئەوەنەم لەبەرەوەی شتێک بەڵگەنامەیەک نییە بە ڕەسمی کە بیسەلمێنێ کە تۆ ئەوەنە نیت لەوانەیە هەنێ page هەبێ زۆر پۆست بکات زۆر شت بڵاو بکاتەوانێ تەنها بۆ جوڵاندنی هەستی من بێ بۆی کە من ڵایکێ بکەم بۆی کە من comment ێ بکەم بۆی کە من share ی بکەم بۆی کە من بینێرمەوە بۆ کەسێکی تر ئەوە لەو کاتەیا من هۆکار نیم بۆ زیاتر بڵاو کردنەوەی هۆکار نیم بۆی کە active ی ئەم پۆستەی بەرز بێتەوە؟ بەڵێ ئێمە لێرەدا ئەوەی کە تاوەکو ئێستا باسمان کردووە یاسا نێودەوڵەتیەکانمان باس کردووە کە بەسەر ئێمەیا موتابیقە بێت هەمیشە تۆ ئەچیتە هەر پلاتفۆرمێکەوە کاتێک account ێ دروستەکەی ئیمێڵە داخلەکەی یاخود ژمارە تەلەفونی خۆت account ێک بە تەواوەتی دروستەکەی هیچ سۆشیال میدیایەک هیچ پلاتفۆرمێک نییە button ێکی نەبێت یاخود ئاماژەیەکی نەبێت کە تۆ پەنجەی پیا ئەنێیت و کلیکی لێیەکەیت ئەڵێی من ڕازی بووم بە یاساکان پاشان تۆ ئەتوانی چی بکەی account دروست کەی یاخود پێی ئەوترێ license agreement با بە زمانی ئینگلیزی باسی کەین کەوا تۆ ڕازیەبی بە پێی یاساکان لەوێیا چییە ئەو نووسینە clickable ە کلیکی لێیەکەیت خشتەیەک یاسات بۆ ئەهێنێ کۆمپانیا هەیە سەد یاسایە مێتا 115 یاسایە وە کۆمپانیای تیک تۆک بە نمونە کە ئێستا زۆر زۆر شایع و بەربڵاوە 240 یاسایە یەکێک لە یاساکانی ئەڵێ تکایە خۆت بە 18 ساڵ بناسێنە ئەگەر هەژدەیت خۆو بە پانزە بناسێنە ئەگەر پانزەیت بۆ لەبەرئەوەی من content ی تەمەنی خۆتێ بۆ ئەنێرم من ڤیدیۆیەکە بۆ ئەنێرم هاوشێوەی تەمەنی خۆت بێ لەگەڵ تۆیا بگونجێت بۆیە کاتێک تۆ پانزە ساڵیت و 20 ساڵێک ئەنوسی ئەو کاتە کۆمپانیا چیە بەپێی ئەو قسەی خۆت بەپێی ئەو account ەی خۆت کە دروستت کردووە بابەتت بۆ ئەنێرێ کە لێرەدا ئەمە ئەکەوێتەوە سەر هۆشیاری خۆمان ئەکەوێتەوە سەر هۆشیاری خێزانی کەوا بزانن چ account ێک بۆ مناڵەکانیان چ account ێک بۆ کەسانی خۆیان دروست ئەکەن وە ئەمەش ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە تۆ بتوانی بە هۆشیارانە سۆشیال میدیا وە هەروەها پلاتفۆرمەکان بەکاربێنی سەبارەت بە ئەکتیڤکردنی پۆستەکان، بەڵێ کۆمپانیا نازانێت کە تۆ تەمەنت چەنێکە، هەنێک فەیس هەیە بۆنمونە پانزە ساڵە بەلام لە 18 ساڵ ئەچێ، ئەماش ئەکەوێتەوە سەر ئەوەی کە تۆ بتوانی چی بکەی، کە تۆ بتوانی وەکو فێڵکردنێک فێڵێک لە کۆمپانیا بکەی بۆ ئەوەی کە تۆ بتوانی بابەتەکەی خۆت پۆست کەی یاخو بابەتەکەی خۆت بە شێوازێکی تەمەن گەورە پۆست بکەی، کە ئەمە ئەکەوێتەوە سەر دووبارە هۆشیاری خێزانی خۆمان کەوا بزانین چۆن کارەکانی خۆمان بە جوانی و بە باشی پەروەردە ئەکەین بەڵام وەکو کۆمپانیا ئەو پێت ئەڵێ ئەڵێ کاتێک یاسای منە موتابیق کردووە کاتێک یاسای منە جێبەجێ کردووە وە ڕازی بووی بە شەرت و شروتی من ئەو کاتە من ئەتوانم بە پێی ئەو یاسایی تۆ بە پێی ئەو تەمەنەی تۆ کە دای ئەنێیت من content ی تایبەت بە خۆت بۆ بنێرم. ئێستا خۆشبەختانە زۆرێ لە کۆمپانیاکان بەشی kids یان هەیە، بەشی بۆ نموونە یوتیوب Kids هەیە یاخود ئینستاگرام لە update ێکی تازەیا بەتەمایە بەشێکی تایبەت بە kids بکاتەوە کەوا account ەکە لە ژێر تایبەتمەندییە لە ژێر چاودێری دایک و باوکیا ئەبێ، کۆمپانیاکانی تریش لە هەوڵ و لە هەوڵان. ئەمەش ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە زۆر بە خراپی لایەنێکی دیکە هەیە لەناو سۆشیال میدیایا زۆر بە خراپی بەکارئەهێندرێ کەوا مناڵ بەکارئەهێنن. ئێمە کە ئەڵێین مناڵ هەر ئەوە نییە کە بۆنمونە لە کاتی یاری کردنا بێت، نەخێر تاوەکو 17 ساڵ هێشتا هەر مناڵە، لەبەرئەوەی بە پێی لۆجیکیەن ئەڵێت ئەو شەوەی کە ئەبێ بە 18 ساڵ دوای 24 کاژمێر تۆ ئەتوانی پێی بڵێی ئەم کەسە کەسێکی موراهیقە یاخو کەسێکی مناڵ نەماوە، بۆیە کۆمپانیاکان بیر لەوە ئەکەنەوە، بۆیە وا باشترە کەوا ئەو account ەی کە پێی داخڵ ئەبیت یاخو ئەو کارانەی کە پێی ئەکەیت بە پێی ئەو تەمەنە بێت کەوا تۆ لە ڕاستەقینەی ژیانتا هەتە و باشە و بۆیە کەواتە account ەکان هەن. کەواتە چی بکەین تا فەیسبووکەکەمان بە پێی نوێترین یاساکان چی بکەین تا فەیسبووکەکەمان پارێزراو بێت بەڵێ. دوور بێت لەو یاسا و سزایانەی کە کۆمپانیای مێتا دایناوە بۆ هەر کەسێک کە سەرپێچی یاساکان ئەکات بەڵێ. لە ڕووی ناوەوە لە ڕووی password ەوە لە ڕووی زوو زوو گۆڕینی ئیمەیڵەوە لە ڕووی ئەو زانیاریانەی کە ئێمە لە account ەکەمانا save ی ئەکەین داخلی بەڵێ سەبارەت بە لایەنی security هەموو کۆمپانیایەک لایەنی security تایبەت بە خۆی هەیە باشترین لایەنی security لە ئێستایا phone number ە لەبەرئەوەی کەوا کاتێک تۆ هەر کەسێک بیەوێ داخڵ ببێ ئەگەر ئیمێڵ و password یش بزانێ ئەبێ کۆدێکی confirmation بێتەوە بۆ نەمبەرەکەت بۆ ژمارە تەلەفونەکەت یاخود جاری وا هەیە لەو بەهێزتر هەیە کە بەرنامەیەکە پێی وترێ two factor ئەم two factor ە کۆدێکە یەک دەقە جارێک refresh ئەبێتەوە کەوا تۆ بەپێی ئەو ژمارەیە کە شەش ژمارەییە ئەتداتێ داخڵیەکەیت و ئەمە لایەنی security تۆ ئەپارێزێ وەکو ئیمێڵ تۆ لەناو پلاتفۆرمی مێتایە account ەکەت ئەتوانی تا دە ئیمێڵ دابنێی. تۆ بە دە ئیمێڵ داخڵ ببیت وەڵام لەوە زیاتر پێت ئەڵێ ئەڵێ limit ە ئەوە نیە block بکا یاخود یاسا و بەسەرا جێبەجێ کا بەڵام ئەڵێ ئەمە limit ی تۆیە لە دە دانە زیاتر ناتوانی وەکو password پێت ئەڵێ ئەڵێ password ێ بەکار بێنە یەکەمی capital بێ نوسین و text و هێمای تیا بێت بۆ ئەوەی کە تۆ پارێزراو بی وە هەروەها قبوڵی ناکا ناوی خۆت بێت بە پێو ناوەی کە دای ئەنێی باشترین شتیش ئەوەیە ڕاستەوخۆ کە فەیسبووک دروست ئەکەی یا account ێکی فەیسبووک یاخۆ هەر پلاتفۆرمێکی دیکە دروست ئەکەی identity خۆت بنێری کارتی نیشتیمانی خۆت بنێری یاخۆ پاسپۆرتی خۆت بنێری بۆی سبەینێ ئاسان بدۆزرێیتەوە کە داوایە کە نارد ڕەسمی خۆت بوو سەیری ئەکات هەمان ڕەسمی سەر پاسپۆرتەکەتە یا کارتی نیشتیمانیەکەتە بۆ ئەوەی کە بتوانێت زوو account ەکەت بێتەوە ئەمە وەکو لایەنی security وەکو یاساکانی دیکە کە تۆ لە یاسای پۆست کردنایە ئەو پێت ئەڵێ کاتێک account دروست ئەکەی توانی قائیمەکە بخوێنیتەوانێ یاخود لیستەکە بخوێنیتەوە کە بۆنمونە وتمان لە 110 یاسا پێک دێت ئی کۆمپانیای مێتا ئەم 110 یاسایە ئەگەر تۆ بیخوێنیتەوە پێت ئەڵێ ئەڵێ لەمانەیە من تۆ بێبەشەکەم و لەمانەشا من ڕێگە بە تۆ ئەیەم کاتێک کە ئەمەت خوێندەوە تۆ ئەتوانی بە تەواوەتی بە پێی یاسا ستاندارتە نێودەوڵەتیەکان کە بۆ کۆمپانیای مێتا دانراوە بتوانیت پۆستی خۆت بکەی و بەکاری بهێنیت. زۆر باشە ئەو کەسانەی کە بەکارهێنەرن چۆن بتوانن خۆیان بپارێزن هەندێ جار هەیە هەندێ نامەیەت ئەڵێ تۆ ئەو کۆدەم بۆ بنێرەوانێ بۆی کە من بەتایبەتی ماوەیە پێش ئێستاوە زۆر بڵاو بوو ئەو بڕە پارەیەت بۆ ئەنێرم بەڵام ئێستا ئەم کۆدەیەتەوە بۆ مۆبایلەکە تۆ کۆدەکە بۆ من بنێرە یاخود هەندێ جار تەنها لە ڕێگەی لینکەکەوەیە کە ئەینێرن لەوەی کە ئەمە کۆمەڵێک زانیاری یاخود هەر شتێکی دیکە بێت ئەو لینکە ئەکاتەوە هەندێ جار ڕاستەوخۆ ئەو account یاخود ئەو تۆڕە کۆمەڵایەتی کە هەیەتی لە دەستی ئەیات و هاک ئەکرێت و لەژێر دەستی کەسێکی ترا ئەبێت چی بکرێت بۆ ئەوە؟ بەڵێ ئەم لینکانە کە دروست ئەکرێن بە پێوەی کە ئێمە چوینەتە ناو لینکەکانەوە پلاتفۆرمێکی دروست کردووە لە ڕووکەشا یا کە ئێمە پێڵێن front end لە فەیسبووک خۆی ئەچێ ئیمێڵ و password داخڵەکەی وەختێ بە خۆ دەزانی ئەمە فەیسبووک نییە نەخێر بەڵکو شوێنێکی ترە بەڵام ئەوەی کە نەتوانێت چی بکات ئەوەی کە نەتوانێت ساختەکاری بکات بەر تەواوەتی و تەواو لە فەیسبووک بچێ ئەو لینکەیە کەوا تۆ کلیکی لێ ئەکەی هەموو لینکێک کە سەرەتا دەست پێکا بە HTTPS دەست پێکا کە Hypertext Transfer Protocol ی پێ ئەوترێ ئەگەر S ی لەگەڵا نەبێ S بە مەعنای secure دێ یا بە مەعنای پارێزراوی دێ ئەگەر S ی لەگەڵا نەبێت ئەوە ئەم لینکە هاکە ساختەیە بەڵام هەندێک شوێن هەیە S ەکەش بەکارەهێنێت لە ژێر domain ی شوێنێکا یاخود لە ژێر سپۆنسەری شوێنێکا کە پێشتر ئەویشیان هاک کردووە یاخود ئەویشیان ساختەکاری تیا کردووە دێت چیەکا دێت بابەتەکە ئەدزێت و وە تۆش ئەکاتە ناو ئەو حاڵەتەوە وە باشترین شت ئەوەیە کۆمپانیای فەیسبووک بە هیچ جۆرێ یا کۆمپانیای مێتا یا هاوشێوەکانی پلاتفۆرمەکانی دیکە بە هیچ جۆرێک هیچ خەڵاتێک لە ڕێگەی نامەوە نانێرێ و هیچ بابەتێکیش لە ڕێگەی نامەوە نانێرێ بۆ بەکارهێنەرانی تەنها یەک نامە ئەنێرێت کاتێک یەکێک join ی account ەکەی کردبێ یاخۆ account ەکە داخڵ بووبێ ئەگەر لە شوێنێکی دوور لە موبایلەکەی ئەو بێت کە پێشتر تیایا داخڵ بووە. کاک مەردین لە ساڵی 2012 بەکاربەری فەیسبووک یەک ملیار بەکاربەر بووە بەکاریان هێناوە وەکو تۆڕی کۆمەڵایەتی باشە لە ساڵی 2023 ژمارەی بەکاربەری فەیسبووک کۆمپانیای فەیسبووک ئەگاتە 2 ملیار و 110 ملیۆن بەکاربەری ڕۆژانە. فەیسبووک ئەتوانێت بۆ ئەمساڵ، بۆ ساڵی 2024 و بۆ ساڵانی داهاتوو پارێزگاری لەم ڕێژەی خۆی بکات و هەر بەم بەرزییە بهێڵێتەوە یان زیاتری بکات؟ بەڵێ. کۆمپانیای فەیسبووک یاخو با بڵێین کۆمپانیای مێتا یەکێکە لەو کۆمپانیایانەی کە تاوەکو ئێستا هەر بەردەوام بووە و هیچ شتێکیش نەیخستووە، ئەمیش ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە ڕۆژانە بابەتی نوێ، update ی نوێ ئەکاتە بەردەستی بەکارهێنەران، چەند کۆمپانیایەکی دیکەی وەکو ئینستاگرام، وەکو واتس ئەپ کڕیەوە کەوا بتوانێ هەموویان لە ژێر ناوێکا کۆبکاتەوە. داتاکەی بەڕێزتان بۆ ساڵی 2023 تایبەت نییە بە کۆمپانیای یا بە بەشی فەیسبووک یا بە پلاتفۆرمی فەیسبووک بەڵکو ی پلاتفۆرمەکانی دیکەشی تێدا کۆبۆتەوە. کۆمپانیای مێتایە. بەڵێ هەمووی ئێستا بۆ بە کۆمپانیای مێتا. ئەمیش ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە ثرێدسی دانا کە هاوشێوەی تویتەرە، ئینساگرامی داناوە کە پێشتر بۆ نموونە ئێمە بەکارهێنەر بووین، واتس ئەپی داناوە کە بەس بۆ تەلەفوون و message بەکاردێ. ئەمانەی داناوە بە هەموویەوانێ ئەڵێ من ئەوەنە داتام هەیە. هەڵبەتە ئەم کۆمپانیایە کە ئێستا ئەم دەقەی ئێمە قسە ئەکەین ئەو لەوانەیە لە update ێکا بێت بابەتێکی تازە بخاتە ناو پلاتفۆرمەکانیەوە جا ئایا لە کام پلاتفۆرمەیا خۆی ئەبینێتەوە نازانین ئەمەش چیەکا ئەمەش وا لێکا تۆ وابەستە بکات وەکو بەکارهێنەرێکی کۆن بمێنیتەوە یاخود ئەگە بەکارهێنەری شوێنێکی تر بیت تۆ ڕائەکێشێ بۆ لای خۆی بۆ لەبەرئەوەی ئەمەی کە بۆنمونە ئەڵێن لە ئەپی فەیسبوکا هەیە لە ئەپێکی ترا نایبینی یاخو ئەگەر لە ئەپێکی ترا هەبێت لە ئەپی فەیسبووکە با بڵێین خۆشترە بەکارهێنانی ئاسانترە بەکارهێنانی خێراترە و response ی زیاترە ئەمە وات لێکا کەوا چی بکا کەوا یا تۆ ڕابکێشێ یاخو وابەستەت بکا بە خۆیەوە. زۆر باشە ئێمە وتمان تۆڕە کۆمەڵایەتی زۆرمان هەیە بەڵام ئەتوانین هەریەکەیان بۆ نەوەیەک زیاتر بەکاریهێنن بۆ نمونە ئێستا ئێمە. تویتەری جاران کە ئێستا بە ئێکس ئێکس سپەیس ناوی ئەهێنرێت بەڵێ. ئەمە زیاتر بۆ کەسانەیە کە لە سیاسەتا کارەکەن و حەزیان لە لەو پەیامان پەیامە سیاسیەکانە بۆی پەیام بگا ئەتوانین بڵێین فەیسبوک بۆ جیلەیە لەوەی کە خۆت ئاماژەت پێکرد لە مناڵەوە هەتا گەورە هەمووی بەکاری ئەهێنێ بەڵام تیکتۆکیش لە ئێستادا کە بەکارهێنەرێکی زۆر زۆری هەیە بەڵام بۆ جیلێکی تایبەت بەکار ئەهێندرێت. بەڵێ تیکتۆک ئەتوانین بڵێین کەوا جیاوازی لەگەڵ فەیسبوکا ئەوەیە تیکتۆک تەنها ڤیدیۆیە بابەتی ڤیدیۆییە scroll ئەکەیت ئەڕۆیت وە کۆتایی نییە وە یەکێکە لەو ئەپانەی کە پێی ئەوترێ infinity loop واتە مالا نیهایە یاخود بڕە ناکۆتاکان ڤیدیۆی تیایە و تۆ ناتوانی بگەیتە کۆتایی ئەمەش چی لێیەکا ئەمەش ئەتوانێ وابەستەت کا بە بابەتێکەوانێ کە بۆ نمونە گەنجانەیە مناڵانەیە بەڵام ئەپی فەیسبووک ئەگەر دیقەت بەین تۆ کەسە گەورەکانیشی تێدایە بە هەمان شێوە بۆ لەبەرئەوەی کە تۆ خاوەنی ئەکاونتێکیت ئەم ئەکاونتە ئەتوانی ڤیدیۆی تیا بڵاو کەیتەوە پۆستی تیا بکەی نووسینی بابەتی تیا بکەی بەڵام تیکتۆک بەوا نییە تیکتۆک تەنها ڤیدیۆییە ئەمە چییە ئەمە وات لێکا کەوا تۆ فەیسبووک وا لێ بکەی بڵێی هەم entertainment ە واتە هەم تۆ توانی بۆ بابەتی ڕۆژانەی خۆت تەرفیهی بەکاری بهێنیت و هەروەها هەم بۆ چییە هەم بۆ گەیاندنی سوودە تۆ بۆ نموونە جاری وا هەیە پۆستێک ئەکەیت ئەم پۆستە تەنها ڕەسمە یا وێنەیەکە بەڵام لە تیکتۆکا ناتوانی ئەم هینەت هەبێ ئەم سەربەستیەت هەبێ کەوا بتوانی چی بکەی کەوا بتوانی تۆ ئەو بابەتە پۆست کەیت ئەبێ بیکەیتەوە بە ڤیدیۆیی ئەمە وات لێکا چی بێت ئەمە وات لێکا ئەپی فەیسبوک بەکاربێنیتەوە ئەگەر نمونە بە ئێکس بێنینەوە ئێکس بۆ نمونە یاخود تویتەری کۆن چییە؟ بە زۆری کەسە گەورەکان بەکاریەهێنن. پەیامێکی کورت. پەیامێکی کورت بەکارەهێنن وەکو جەنابتان باستان کرد، بەڵام ئێستا ئەپی فەیسبووک هات ئەمەی لە ناو خۆیا بەکار نەهێنا، بەڵکو ئەپێکی تری دروست کرد بە ناوی Thread ەوە. ئەم Thread ە چییە؟ ئەم Thread ە هاوشێوەی ئێکسە، بەڵام ئەوەیە زۆر زۆر response ی زیاترە و تۆ کاتێک کە دایئەنێی ئەبێ connect ی ئینستاگرامی خۆتی بکەی. بۆ؟ لەبەرئەوەی کە چییە؟ لەبەرئەوەی کە ئینستاگرام لە ناویە، تۆ کاتێک کە بابەتێک پۆست ئەکەی لە ناو scrolling ی خۆتا ئەپی ئێکس ئەپی Thread یش عەفوەن ئەهێنێتەوانێ کە چییە؟ کە پیشانت دەیا تۆ ئەتوانیت ئەم ئەپان ئەم بابەتانەی خۆت لە هەردوو لایە ببینیت ئەمە وا لێیەکا لە یەک شوێنا نەمێنیتەوە بەڵکو لە دوو شوێنا خەڵک بتبینێ. بەڵێ سوپاس بۆ تۆ کاک سپاس ماردین بۆ سوپاس ئێوەش بۆ ئامادەبوونت. سپاس سپاس بۆ بۆ ئێوەش سپاس بۆ ئامادەبوونت. دەرفەتەکە.